دیسان کریستیانۆ ڕۆناڵدۆ لە پرێمەرلیگ مۆزوعەکەی گەرم کردووە. مانچستەر یەکسان بوو، یاری لووتکە بە یەکسانی کۆتایی هاو، چێلسی سەرکەوتنی بەدەستهێنا. ئەمانە هەمووی جێوباس و قسەی ئێمەیە لە خولە ناوخۆییەکانی ئەوروپا بینەرمان بن. سڵاوتان لێبێت. لە هەفتەیەکی تری پرێمەرلیگ هاتینەوە خزمەتتان. تەمان ئەم ڤیدیۆیە تایبەتە بە سێ یاریە گرنگەکەی پرێمەرلیگ. ئەگەر باسی دۆڕاوەکان تەوێ، باسی خولە ناوخۆییەکانی تری ئەوروپا، ریال و بەرشلۆنە و پاریس و کالچۆ، ئەتوانی بینەری ڤیدیۆیەکی تر بی کە هەر ئەمڕۆ پشت بەخوا بڵاو یەکەینەوە. باسی ئێمە لەسەر یاریەکانی پرێمەرلیگە. لە یەکەم یاریشە ئەچینە سەر مانچستەر یونایتد لەگەڵ ئیڤەرتن. یاریەکە یەک بە یەک بۆ هەردوو لای یەکسان بوو. ئەنجامەکە بۆ مانچستەر هیچ باش نەبوو. هەر لە سەرەتاوە سۆلشایەر هەڵی یەکەمیەوە بوو کە کریستیانۆ یەدەک کردووە. تۆ بەردەوام فێرگسن لە دوای یاریەکە لەگەڵ ڤیدیۆیەکی بڵاو تۆ لەگەڵ خەبیب ئا قسەکە، حەبیب یا خەبیب قسەکات، ئەڵێ بەردەوام تۆ بێ باشترین یاریزانەکانە یاری بکەن بیخەیتە ناو یاریگاوە. سۆلشایەر لە یەکەم دەقەوە یاری بە پۆگبا و کریستیانۆ نەکردووە بەبێەوە. ڕاستە دوای ئەوەی کە ئەوان هاتنە ناو گۆڵەکەیان لێکرایەوە، بەڵام ئەگەر بێت و کریستیانۆ و ئەوان یاریان بکردایە، دواتر کافانی ئەهێنایە ناوەوە. یعنی ئەو بەدلەزیایی لەدەست خۆی نەئەدا. پاشان پرسیارەکە ئەوەیە تۆ کریستیانۆت بۆ یەدەک کردووە. کریستیانۆ دوای یەک هەفتەی تر لەگەڵ هەڵبژاردەی پورتوگال لەگەڵ بەرامبەر بە قەتەر یاریەکی دۆستانە هەیە. هیچ بیانیەک نییە بۆ یەدەکردنی. کێشە بەردەوامەکەی مانچستەر 4-2-3-1 بەردەوام بۆ بەسەر ئێشە بۆیانەکە. عنی ئەم شێوازە خۆ پیرۆز نییە. دەبی گۆڕێبی کە بە 4-3-3 بزانین چی لە مەسەلەکە گۆڕێ بۆ هەر 4-2-3-1 مەکتۆمینی یاریەکە یان فرێد لەم پۆگبا لە دوا پۆگبا لە پێشەوە برۆنۆ فرناندز لە کریستیانۆ نزیکە. ئەگەر 4-3-3 بێ ئەتوانی بۆ مەفرێد یاری بکە، پۆگبا هاوکاری بکە، برۆنۆ فرناندز هاوکاری بکە و سێ هێرش بەری باشە لە پێشەوە بێ. کاڤانی سەرەڕم بێ، ڕۆنالدۆ لای چەپ بێ، ڕۆنالدۆ سەرەڕم بێ، سانچۆ و سەیرەکەی گرینوود لە لاکانە بنی. یعنی ئەتوانی گۆڕانکاری بکەی تاک و باڵانس لە تیپەکە یادۆزیتەوە. فرێدیش لە هێرشێکی پێچەوانەیە کۆرناڵی خۆتە تۆپەکە قەت ئەبێ ئەبێ بە هێرشێکی پێچەوانە فرێد ئرتیکازەکە دەسەرێکی تۆپەکە بەلایە ڕوات فاوڵێک ناگرێ، شتێک ناگرێ. یعنی یاریزانەکان وەکو تاک هەڵەیان هەیە، بەڵام هەڵی ڕاهێنەرەکە لە پێشترە. لە دوای یاریەکە کە فیکەی تەواوبوون لێدا، کریستیانۆ بە تووڕەیی دانیشت. ئەمەوای کرد کە دواتر وردە وردە فشارەکان لەسەر سۆلشایەر زیاد بێ. کریستیانۆ ناڕازیە بۆ یاری و پێنەکرد، بۆ یاری نابن ئەمەکەی ئەنجامی مانچستەرە. ڤارانی هێنا و سانچۆ هێنا و تیپەکە و بە قوتر بووە. لە دوای یاری هەڵبژاردەکانی یاریەکانی مانچستەر زۆر زۆر بەهێزە و فشارەکانی لەسەر سۆلشایەر زۆر زۆرە. لەو باوەڕیان نیم لەو مەرحەلە قورسیان ڕزگاری بێ لەوانەیە دوور بخرێتەوە. بازانین چی بێ؟ چێلسی 3-1 لە ساوسامتنی بردەوە کە ئەڵێن سۆلشایەر ئەبێشت کە وەکو ئەمەی تۆخل بۆ نمونە. سەیرەکە تۆخل یاری پێشوو هەر لە پرێمەرلیگ 3-5-2 یاری کرد، باش نەبوو. ئەم یاریە گەڕایەوە بۆ 3-4-3. گۆڕانکاریەکانی چی بوو؟ سەیرەکەی لە پشتی لوکاکۆوە کاڵم هەستنەدۆی لەلای چەپی لوکاکۆوە بوو، ڤێرنە لەلای ڕاستی بوو، گۆڕانکاری کردبوو. یاریزای ناوەڕاستی تازە هێنا بوو، سەرەکەی چەلەبای خست بۆ بەرگری. یعنی هەر ئەمانە ڕوبن لوفتسچیک لە ناوەڕاست بوو. سەرەکە هەر ئەمانە گۆڕانکاریە خۆی لەخۆیە. پاشان جێدەستی ڕاهێنەر بە تەشکیلەکە و دیار بوو. سەرەکەی دوو تاک دیفاعەکە ئەهاتنەوە ناو پشتی لوکاکۆ، دوو هێرشبەرەکە بە بڵاویەوە وەستن. ناڵێم ئەوە عیبێکی زۆر زۆر گەورە و شتێکی مهمە، بەس وەلحاڵ ئەبینی کە ئەمە ئیشی تۆخلە. ئەبینی کە ڕاهێنەر شتێکی کردووە، جوڵەی یاریزانەکان بەدەست ڕاهێنەرە. ئەبینی ئەم شتانە، ئەبینی هەستەکەی ڕاهێنەر ئیش لەسەر تاکتیکەکە، ئیش لەسەر گۆڕانکاریەکە. بەڵام لە مانچستەر ئەم شتانە هەر نابینی. هەروەها لەو یاریە ڤێرنەر گۆڵێکی کرد، گۆڵەکەی ڕەت کرایەوە. هەر بۆ زانیاریتان، زۆرترین یاریزان کە گۆڵی ڕەت کرابێتەوە لە پرێمەرلیگ بەهۆی ڤارەوە، ڤێرنەیە. 16 گۆڵی ڕەت کراوەتەوە ڤێرنە و ڤار بارودبەینیان هیچ باش نییە. بەڵام دواترەوە وارپراوس کارتی سووری وەرگرت. زۆر بە ناخۆشی لە جۆرجینۆیە ئەکرا سوور بێ سوور نەبێ نازانم، بەڵام وەلحاڵ سووری وەرگرت. چێلسی توانی دوو گۆڵ کە و سەرکەوتنیان بەدەستهێنا قورس بوو، بەڵام بۆ گەڕانەوە بۆ سەرکەوتنەکان ئەنجامێکی زۆر باش. گرنگترین یاری ئێمە یەکسانبوونی لیڤەرپوڵ و مانچستەر سیتی بوو. بەهێزترین یاری پرێمەرلیگە. لە ئێستا ئەتوانین بین یچێکە لە بەهێزترین یاریەکانی تۆپی پێ لەسەر ئاستی یانەکانە. بۆ لەبەرو ئەم دویانەی لە 4 ساڵی ڕابردووە بەردەوام کێبڕکێکەن. زیرەکترین دوو ڕاهێنەرانێ لە زۆر ڕۆوە.
یعنی لزور شتو یاریکش تقریبا جیم بجیم و جیم یکم سیتی باش و جیم یکم لیڤەرپوڵ باشتر بو گولکان هموی لجیم دو ماکرا یعنی لکوتایکا هر دو راهنر خوشحال بون بخالق بارو دوخه کلی یاریکا ام بزور خیرا بو لکوتایکا نجیم یکم یجگار وانه بو بلام یعنی زور شده بو که زور جیسرنج بو چلوانه صلاح استی کی خیالی پیشکش کرد گول یکمی بو شوه درست کرد گولی دومی بو شوه کرد یعنی براستی صلاح لئستایا لم ورزه من باسی 5 سال 2 سال 3 سال بپیش لگم لم ورزه اتوانیم بلین توپ توپ بی باشتین یعنی زنکانی جهانی که توسی بیده که تو لم ورزه چه سوپ زور زور سوپره طبعا مسی و رونالدویش تا سرطان باشنی و دوائی میکر به موضوع اوان لم موضوع که لابی لیواندوفسکی هالند صلاح ایتر چی که هاری که این باشنی لخور ایتالی که سی و ایتیانی تا اصد در کوت بی اشتان نیمار و مسی و مباپه سرطایی چی واویان بو نکردوین کریستیانۆش تۆزە باش بۆ بەس هێشتا ئەوە نییە یعنی سەیرەکەیت لوکاکۆش یعنی سەیرەکەی ئەم سیانە زۆر دیارن وەکو هوجوم باسی ئەم شەش هەفتەیە ئاکەم باسی ساڵی رابردوو وەرزی رابردوو ناکەم ئەم سەرتە لەبەرەوە لەناو لیڤەرپوڵ و لەناو هاندەرانی پرێمەرلیگا قسەیەک دروست بووە ئەڵێن با باسی سەلاح بکەین بیبینە پێشەوە کێبڕکی باڵندۆری پێ بکەین مانچستەر سیتی یاریەکی باشیان کرد جوڵە و یەک و دوو ئەوانە زۆر زۆر باش بوون ئەوانە جێی سەرنج بوو برناردو سیلڤا شتی زۆر زۆر سەرنج ڕاکێشی کرد فیل فۆدن باشترین یاریزانی مانچستەر سیتی بوو زۆر زۆر ڕۆڵی هەبوو گۆڵێکی کرد و لە گۆڵی ئەوی تریشا کاریگەری هەبوو گواردیۆلا توانی لە ماوەی هەفتەیەکا لە ناو چێلسی و لە ناو لیڤەرپوڵا چوار خاڵ بەدەست بێنێ ئەوە شتێکی زۆر زۆر مهمە خاڵی بار ئەوکە سلبی بۆ مانسیتی ئەوە بوو کە گریلیش هیچ باش نەبوو یعنی گریلیش کابینی حقی ڕوبعێکی ئەو پارەیەکە پێیدراوە 25 ملیۆن پاوەند بۆ گریلیش باسە پێم مەڵێ لە ئەستۆن ڤیلا چۆن من باسی گریلیش ئێستا ئەکەم پێویستی بەکاتە لەگەڵتان پێویستی بەکاتە ماوەیەکی کە لەسەر ئێوەستین تا ناوەڕاستی وەرز دڵنیام گواردیۆلە ئاستی بەرزەکاتەوە بەس لەم دەقەیە هیچ پێ ناتوانی ئەو ڕۆڵە ببینێ فیل فۆدن و سیلڤا و ڕیاز مەحرز و فێران تۆرێز و ترانت ڕەحیم ستێرلینگیش لە پێش ئەوە حەقی یاری بکات بەڵام وەڵحەڵ دڵنیام گواردیۆلە ئاستی بەرەو پێش بێتەوە یەک خاڵیشە بوو قسەی لەسەر بکەم میلنەر شایستەی کارتی سوور بوو شایستەی کارتی زەردی دووەم بوو گواردیۆلا ڕاستی کرد زۆر تووڕە بوو ناحەقی نەبوو لەبەرەوەی میلنەر ئەبوایە کارتی زەردی دووەمی وەرگرتایە و دوایی سووری وەرگرتایە پێم مەڵێ پاروا بوو لەناو ساحەی ئەو لەناو نازانم وەڤسی ڕوێ ئەو شتانە نا باسی ئەم یاریەکەین لەم یاریە میلنەر شایستەی کارتی زەردی دووەم بوو نەی گواردیۆلا زۆر تووڕە بوو بەڵام وەکو وتم دواتر یاریەکە دوو بە دوو تەواو بوو لووتکەی پرێمەرلیگ شتی زۆر زۆر گەورە و گرنگی پێشکەش کردین وەکو وەزانن یاریەکانی پرێمەرلیگ وەکو خولەکانی تری ئەوروپا ئاوەستێدا هەفتەی بێتەوە هەفتەی دوای ئەوە بە یاری زۆر بەهێز ئەگەڕێتەوە لاتان ئەمە قسە ئێمە بوو لەسەر پرێمەرلیگ ڕیزبەندیەکا بینن گۆڵکارانە بینن ئیتر هێشتا زۆر بەڵام وردە وردە ئەو سێیانەی کە کێبڕکێکن شتێک دیارە ئەو چواریانەی کە لە پێشەوە بن شتێک دیارە ڕاو سەرنج و بۆچوونی ئێوەش بۆ ئێمە جێی بایخە سوپاستان گەی